لە هەموو کوردستانە و یاری سواری سەملی هەر هەمومان بووە بەبێ یەک و دوو یاری پەبجیە. پێش ئەوەی دەست بە سوپاسکردنی یاری پەبجی بکەم یاخود ڕەخنەی لێ بگرم یەک داواکاریم لە ئێوەی خۆشەویست و بەڕێز هەیە ئەویش سەیرکردن و subscribe کردنی channel و ڤیدیۆیەکی تایبەتە کە لە بۆ ئێوەم هینایە لە لینکی description دامنایە ئەویش channel ی یوتوبی ئای وشیارە کە کوڕێکی زۆر قسە خۆشە دڵ نەرمە قسە جوانە کارەکانی جوانە تایبەتە بە unboxing channel یوتوبی ئای وشیار تایبەتە بە unboxing ی کەلوپەلی تەکنەلۆژی بۆ نمونە ئەو ڤیدیۆی بۆم هێناون باسی کەلوپەلی تەکنەلۆژی دەکا کە چۆن unbox دەکا و باسی دەکەم مواسفاتەکانی باس دەکا بۆیە گرنگە ئێوە سەیری بکەن لایکی ڤیدیۆیەکەی بکەن subscribe channel ەکەی بکەن و ئەگەر لە comment ش بنووسن لەلایەن ژیرەوە هاتوین سوپاسی هەر هەمووتان دەکەم دووبارە سوپاسی هەمووتان دەکەم تکایە لە لینکی description لەبیر مەکەن unboxing ێکی جوانە ستایڵێکی جیهانیە پێویستە یوتیوبەری وا لەلا بیتن بە subscribe کردنی هیچ لێکەم ناتۆ تکایە subscribe ی channel ی بکەن دووبارە زۆر سوپاس بۆ کاک وشیار بەرزنجی بۆ سپۆنسەرکردنی ئەو ڤیدیۆیە با بینەوە سەر پەبجی. وەکو باسم کرد ئەو یاریەی سواری سەملی هەر هەمومان بووە لە کوردستان یاری PlayerUnknown's Battlegrounds ە یاریی ناوازەیە بە دڵی زۆرینەی خەڵکیە بەڵام لە هەمان کاتیشدا یاریەکە زۆربەی gamer انی story وە gamer انی PC وە gamer انی console ڕقیان لێیان دەبتەوە هۆکارەکەی چیە کە ڕقیان لەو یاریە دەبتەوە لەبەرەوە یاریەکە منداڵ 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 دواتر یەقی هەرزەکار دوایە پیاوی بەتەمەن پیاوی بەسمێر پیاوی گەورە پیاو ماقوڵ کە لە عەشرەتی دادەنیشن کە لە دیوەخان دادەنیشی سوڵی عەشایری پێک دێنی ئەگەر کچێک لەگەڵ کوڕێکی ڕۆیشتبیتە چووبیتە جێیەکی شتی قۆڕیان کردبی ئەو کابرایە دێتن مشکلەکەیان لە بۆ عیلاج دەکا پارەی دادەنێ مشکلی خەلکی عیلاج دەکا بەڵام هەر هەمویان لە منداڵەکە هەتا دەگاتە ئەو کەسێک کەوا سوڵی عەشایرەکەی دەکا شەوان خەریکی یەک گەمەینە ئەویش پۆپ جیە. بێگومان پۆپ جی نییە تکایە پەپ جیە. خۆشەویستان و بەڕێزان تاوەکو ئێستا خوێندنەوەم بۆ یاری پەبجی نەکردێت تاوەکو ئێستا review م لە بۆ یاری پەبجی نەکردە بەخێر بێن بۆ review ی ژیری لە بۆ یاری PlayerUnknown's Battlegrounds ناسراو بە پۆبجی لە کوردستان. پەبجی لەلایەن ئەو کابرای دروست کرد ناوی براندن گرینە کابرایەکە کە گرینگ نیە بیناسی یان نەیناسی تەنیا گرینگە کە چی کردیان براندن گرین ئیشی بەرز نەدەکات خێزانەکەی گوتی دەرد دەکەن لە مارێکە پارەی نیوە مارێ چی کرد بە تەیارەی فڕی چۆ وڵاتەچکە دوسێ نەفەری بێش کردەوە گوتی وەرن هەر هەمووتان دانیشن با یارێکی دروست بکەین یارەکە زۆر زۆر ڕاقیبی زۆر زۆر مهم بی خەرچی ئاڵودە بکە کارمەندەکان ژە هاوفکریان کردو okay باشە باشە گەورەم بەڕێزم چ بکەین چ نەکەین یاڵا دەست بە دیزاین بکەین تەرتیبات شت دروست بکەین یاڵا داوت story ەکەی لەسەر چ بی چیرۆکە و لای کوبی لە دنیایەکە کوبی زەوی بی زەوی نەبی قیامەت بی قیامەت نەبی براندن گرینیش ئاتەمشای هەمیانی کرد گوتی نەخێر یاریەکم دەوێت ئاسان بی نەخشەشی ئیز بی هیچ نەگۆڕێنەوەی نەخشەشی هەرەوە لەو گۆڕ بینابی لە ناوەندی سەحرایە لەو لای شتەبی لەو لای شتەبی لە لای ڕووبار هەبی بێمانە هەندە خەرچی دەین لە عەوی دەین بە ئۆنلاین دەمانچەیان دەدەینێ با یەکتری بکوژن. دەستیان بە دروستکردنی ئەو یاریە کرد ماپەچیان دروست کرد بە ناوی ئیرەیگڵ کە ناوی ئیرەیگڵیش لەلایەن لەلایەن ئێرین ئەنجڵی هاتیە کە ناوی کچەکەی براندن گرینیە ناوەکە زۆر دوور درێژ و ناخۆش دەبوو خەڵک نایان زانین برێن ئیرەین گڵ یەکسەر بووە ئیرەیگڵ ئاخیری براندن گرینیش گوتی okay ئەنگۆ دەرێن ئیرەیگڵ یاڵا ئەمنیش دەرێم ئیرەیگڵ so map ی ئیرەیگڵ دروست بوو لە ساڵی 2016 یاریەکەش تەواو نەبوو براندن گرین گوتی کاکە یاڵا با یاریەکەی لە ستیمی لە PC بڵاو بکەینەوە بزانین کاردانەوەی خەڵکی چۆن دەبی پەرەپێدەرەکانی ژاوهیان کرد ئەرێ کاک براندن سعی گەمەکەی چەند دابنێ free بی و نیە و چی گەمەکانی کە free بی کە free نا سی دۆلاری دابنێ خەرک دەکڕیتن خەرک ئۆ گەمەی نوێ پەبجی ئەو پلێن ئەنە بەک what the fuck is that یاڵا خەڵکیش هەموو داڵۆن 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 پارە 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 گەیمەکە لە ساڵی 2016 بڵاو بۆ لە PC گەیمەکی فول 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 فشقیات بوو گەیمەکی فول فول فەڵتە بوو 1001 glitch ی هەبوو بەڵام لە هەمان کاتیشدا یاریەکە سەرکەوتوو بوو چونکە لە ساڵی تا ساڵی 2019 زیاتر لە 60 ملیۆن دانە کۆپی لێفرۆشرا کە ژمارەیەکی پێوانەیە و هەروەها یارێکی نوێیان بڵاو کردەوە بە ناوی پۆبجی مۆبایل کە لە کوردستان تەقیەوە پەبجی لە هەموو دنیا تەقیەوە بەڵام هەندێک وڵات هەیە وەکو هیندستان کە خەڵکەکەی ناتان زۆر فکرکەنەوە لەبەرەوەی مێشکیان زۆر زۆر تەواو نییە و هەروەها لە مالیزیا کە ئەوانیش بە هەمان شێوە مێشکیان زۆر زۆر تەواو نییە ناتوان زۆر فکرکەنەوە یاری پەبجی مۆبایل زۆر زۆر بەناوبانگ بوو و هەروەها لە وڵاتەشکەش یاریەکە زۆر زۆر بەناوبانگ بوو ناوی عێراقە باکووری ئەو عێراقەش هەرێمەکی کوردستان هەیە ناوی کوردستانە یاخود وڵاتێکمان هەیە ناوی کوردستانە. با دوای نەرێنە هەژی لە دەری باکووری عێراق کوردستان هەمتەسە هەرێمەکەی نای کوردستانە لەو هەرێمەش PUBG Mobile زۆر زۆر بەناوبانگ بوو هۆکارەکەی چێک کە زۆر زۆر بەناوبانگ بوو با باس بکەین PUBG Mobile لە کوردستان بەناوبانگ بوو لەبەرەوەی یەک شت هەیە ئەویش ئەوە بوو کەەوە کاتی خۆی gamer انی کوردستان لە Play یەکی کە ئەتاریان لە بازاڕێ بەکرێ دەهیناوە ماڵێ چکە من لەبیرمە تۆپانەکەیان دەکرد ئیسا کرد تێتا حاکم کارتی سۆری برند دەکرد لاعیبەکەش هاوا خۆی خوار دەکردەوە ئەو game ە لە کوردستان بەناوبانگ بوو دواتر Play دوو هات Play دوو لە ساڵی 2003 2004 لە کوردستان زۆر بەناوبانگ نەبوو کەس لە ساڵی 2005 2006 لە کوردستان زۆر بەناوبانگ بوو خەڵکەکی زۆر دەیانگۆ Play دوو Play دوو حەکەمی تێدایە دەیانگۆ ئەو wow گرافیکی Play دووی ساو Play دوو لە کوردستان زۆر بەناوبانگ بوو بەڵام کاتە کە PlayStation سێ هات ئیدی خەڵک گوتی 700 دۆلار لە بۆ console ی game ەی نامەوێ ئیشێ دەکەم بۆ خۆم ئیدی خەرک هەموو لە game ی کشانەوە هەندێک هاتنە سەر Xbox 360 ئیدی دنیای game لە کوردستان تێکچوو هەتاوەکو ساڵی 2017 کاتێک کە PUBG Mobile لە کوردستان بەناوبانگ بوو ئەو gamer ان لە کوردستان نزیکەی 5 ساڵ لە یاری دابڕینە چاوەڕێوەیان دەکرد یاریی وەکو Call of Duty یاریی وەکو زەخمی وەکو console ی وەکو Play دووی وەکو Play سێ وەکو Play چاری لە بۆ مۆبایلی بێتن بتوان لە خۆیان لە دوکانێ لە مارێ لە بنجێ لە هەموو جێیەک یاریەکەی بکەن و ئاخیر لە 2017 هەمان یاری بڵاو بۆ ناوی PUBG Mobile ە سەو PUBG Mobile لە کوردستان بڵاو بۆ تاوەکو ئێستاش ڕقم یەکە لە کوردستان زۆربەی streamer ەکانی کوردستانیش کە streamer ن PUBG Mobile دەکەن نەحەقیشان نییە لەبەرەوەی PUBG Mobile بینەری هەیە یاریی دیکە بینەری نییە GTA بینەری هەیە بەڵام PUBG Mobile بینەری زیاتر نەحەقیان نییە streamer ەکان هەموو خۆش دەوێت کەس بە غەڵەت پێ ناکات gameplay یاری PUBG زۆر زۆر ئاسانە دێ ناو game ەی دێ ناو ساحەکەی ناو lobby یەکەی دوسێ قسەی قۆڕ دەکەین دوای دەچێ ناو تیارەی ئەکو عەرەبی تەیارە دوسێ قسەی قۆڕ دەڕوا لەوێ دەریش دادەبەزی بە پەڕەشوتەکەت دەچێت جێیەکی لەو جێش یان دەبێت دوو سیلاحی بگەڕێ یان دەبێت لە دوو ئەوی بگەڕێ کە نەفەرێک سواری سەر پشتت نەبی نەتکوژێ ئیدی جاری واشەیە دەکەویە شوێنێکی تەنیا لە دوو سیلاح خڕکردنەوەی دەگەڕێی کەس نابینی تاوەکو لە پشتەوە یەکێک بە قەناس دەرێ پلک ئاوەڕ دەدەیەوە نەفەرێکی کەمپەرێکی خۆڕی لە پشتەوە تی کوشتیا gameplay PUBG ئەوەندەیە بەڵام بێگومان بێگومان gameplay PUBG گۆڕدرا ئێستا خەڵک بە شێوازی e-sport تەمەشای دەکە خەڵک هەموو تاکتیکیان هەیە تیمیان دانەیە هەموو فەریقمان هەیە لە کوردستان تیمی زۆر بەناوبانگمان هەیە زۆربەی لاعبەکان کە ناویان نازان game ەی زۆر جوان دەکەن هەمووی لە ئاستی نێودەوڵەتینە بەڵام کە دەڵێ e-sport کە دوای فکر دەکەیەوە PUBG Mobile لە مۆبایلی دەکەن ئازە لە مۆبایلی لە کوردستان بە تەنیا مۆبایل نەبوو گەورەتر کە کرا iPad ئێستا بە PC یاری PUBG Mobile دەکرێت کە لە دنیاە بڵێ بە PC یاری PUBG Mobile دەکەم دەرێ لۆ PUBG ەکەی ئەسلەکەی ناکەی دەرێ چکە PUBG Mobile خۆشترە ئاسانترە جێ لاعی بە دیار دەکەی کێکێک بە دوو دەکەی لە پشتەوە شتانە تاکە شت کە بۆی کردی PUBG Mobile لە کوردستان بەناوبانگ بیتن و هەموو هەوادارەی هەبی gameplay ەکەی نییە قسە قۆڕەکانی streamer ەکان نییە بەڵکو یەک شتە ئەویش monetization ئەزام تێنەگەیشتن ئەویش قومارکردنی ئۆنلاینە ئای ڕۆژە لە بازاڕێ تەلەفۆن لۆ کردم وتی کاک ژێت و ڤیدیۆ شتی دروست دەکەی حەز دەکەم ڤیدیۆش دروست بکەی لەسەر یاری PUBG گەنجێک هاتیە کە دەزانم ئەو گەنجە زۆر دەوڵەمەند نییە شکلی دیارە زۆر دەوڵەمەند نییە هاتیە بای هەزار دۆلاری کارتی iTunes ی کڕیە لە iPhone ەکەی داخلی کردیە سلاح و شتەکانی خۆی PUBG skin ی نوێی PUBG پێ کڕیە لاعبەکانی خۆی بەقوت کردیە کە پارەکەش سەرف کرد خەنی وتی ئەها ئەو سلاحم هەیە ئەها ئێستا ئەوم هەیە ئەها ئەوم هەیە هەزار fucking دۆلار یەک دە وەرەقە دە وەرەقە دە وەرەقە معاشی دوو مانگ سێ مانگی زۆربەی معاشخۆرانی کوردستان بە PUBG دەدا جا ئەوە یەک کەس نییە دوو کەس نییە سێ کەس نییە چار کەس نییە زۆرینەی هەرە زۆری ئەو کەسانی کە PUBG دەکەن ئاڵدە ئەو یارێنە لەبەر مەسەلەی قومارکردنی ئۆنلاین بێگومان قومارکردنەکەش زۆر قومارکردن نییە بچێ بچێت باڕەکی دانیشە قوماری بکەیت بەڵکو قومارکردنەکەی زۆر زۆر مسەقەفە PUBG پێت دەرێ box ەکەیە ئەو box ەکە بکەیەوە لەوانەیە ئەگەری چانسی ئەوەت هەیە ئەو ئەو زرکە لە بۆ دەربچی بەڵام ئەگەری هەیە ئەو زرکەش لە بۆ دەرنەچی بۆیە چەند جارێک داگری باشترە لەوەی ئەو زرکە لە بۆ دەرچی دادەگری دەرناچی دادەگری دەرناچی دادەگری مێشک لە دەست دەدەی ئاخی زادە دەچی ئۆ دەرچوو ئێ کورە زانین چەند سەرف کرد تەنە پارە سەرف کرد ئەو پارە لەناو PUBG سەرفی دەکا بێت و game ی تکەی پێ بکڕی زۆر زۆر باشترە بەڵام با بێمە سەر پرسیارەکەی لۆ لە کوردستان PUBG زۆر ناوبانگە لەبەرەوەی ئەتوو ئەگەر جاری وا هەیە سیلاعەکت لۆ دەردەچی چەکەکەی خۆت بەو شێوازێک upgrade دەکەیەوە تەنیا ئەتوو هەتە لە ماوەی سێ چوار ڕۆژی برادەرەکانت نیتیان ئەمن مهمترم لەنگۆ ئەمن سیلاعەکەم ئایسە ئەمن نایسێ سیلاعە M4 ەکەم ئایسە kill message ی هەیە M4 ەکەی من ئاخیرە وچی لعب بەردە تۆ سندوقەکەشم فەرقی هەیە ئەتچت هەیە ئەتو هیچ نی ئەتو لاکۆ یعنی لاعب ئەوها تەمشا دەکەیت تەمشا لاعبی دەکات دوای کە دێشە ژیان ڕاستی بزانم ئەو نەفەرە بەڕاستی ئەوها مهمە تەمشا دەکەی ئەو منداڵە what the لاکۆ هاوڕێیان. لۆ سوپاسی PUBG Mobile دەکەم لەبەرئەوەی PUBG Mobile جیهانی game ی لە کوردستان دووبارە نوێ کردەوە خەڵکی لەو بەر و لەو بەر و لە بازاڕێ و لە بنجێ و جەماعەتی بنجێ و هامووی خڕ کردەوە هینایەوە ناو دنیای game ی لە ڕێگەی PUBG یەوە ئێستا ئەمە ڕۆکو ڕۆژنامەنووس YouTuber دەتوانین ڤیدیۆ نوێ لەسەر game ی دروست بکەین باسی PUBG بکەین view مان دەفڕی باسی PUBG نەکەین view دێتە خوارێ بۆیە جار جارە پێویستە لەسەر من ڤیدیۆیەکی ئەوها بمانەتان لە بۆ دروست کەم تێتان بگەێنم کە لەبەر چ PUBG لە کوردستان زۆر زۆر مهمە بۆیە سپاسی PUBG دەکەین کەوا gamer ی لە کوردستان زیندوو کردەوە بەڵام لە هەمان کاتیشدا پێتان دەڵێم یاری PUBG Mobile خراپترین یاریە لە مێژوودا دروست کرابی بێماناترین یاریە لە مێژوو دروست کرابی تاکە ئامانجی ئەو یاریکە دروست کرا تەنیا لە کۆکردنەوەی پارەیەکی زۆرە ئاڵودەکردنی gamer ی بە قومارێکی ئەلیکترۆنی بێمانا کە هیچ مەعنای نیە بۆیە تکایە یاری PUBG Mobile مەکەن. زۆر سپاسی سپۆنسەری ئەو ڤیدیۆیەم دەکەم ئەویش channel ی ئای وشیار تکاتان لێ دەکەم سەیرێکی ڤیدیۆیەکەی بکەن لە لینکی description دانایە channel ی ئای وشیار تایبەتە بە unbox ی بابەتە تەکنەلۆژیەکان هیوام وایە سوودی لێ وەرگرن سەیری ڤیدیۆیەکەی بکەن ڵایکی ڤیدیۆیەکەشی بکەن subscribe ی channel ەکەشی بکەن و بنووسن لە comment یش کە لەلایەن ژیرەوە هاتوون زۆر سپاسی هەمووتان دەکەم گەورەم دەکەن ئەگەر لەو جۆرە ڤیدیۆیەتان بەدڵە تکایە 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 ڵاکی ئەو ڤیدیۆ لە بیر مەکەن لە comment ی ڕێی خۆتان بنووسن ئەگەر حەستانێ لەو جۆرە ڤیدیۆی لەسەر هەموو game ەکان بکەم لە comment بینووسن بێگومان من لەوەی بەردەوام دەبم تا ڤیدیۆ داهاتوو خواتان لەگەڵ.